گامێشەکانی گوندی کانیمارانن. ئەم گامێشانە بۆ ماوەی زیاتر لە شەش کاتژمێر لە نێو ئاوی کانی قولەدا دەمێننەوە. هەتا هەموو خڕ دەبێتەوە ئەو کاتیش ئەگە تەواو بوو خڕ بووە سەعات شەش و دە دەقە شەو سارێک لێیان دەخورین بۆ دەشتێ لەوێش دەلەوەڕێن هەتاکو گەرمایان دەگاتێ تەقریبەن هەشت و چل هەشت و پەنجا نۆ ئەو کاتیش دەیانین بۆ سەر ئەو ئاوە ژمارەیان تەقریبەن سەد 105 دانە دەبێ بەڵام بەهۆی گرانبوونی شتەکانەوە بۆ نمونە کا و عەلەف و ئەو شتانە بەرەو کەمی دەڕوا جاران زۆر زیاتر بوو لێستا. پاش ئەوەی بە تەواوەتی خۆیان فێنک دەکەنەوە، دەبرێنە دەشت و شاخەکانی ئەم ناوچەیە بۆ لەوەڕاندن. دەگوترێت نزیکەی سەد ساڵێک دەبێت گامێش لەم دەڤەرەدا بەخێو دەکرێت، چونکە دەڤەرێکی شیاوە بۆ بەخێوکردنی گامێش، بەو پێیەی کانی و زەلکاوی لێ هەیە و هەروەها وشکانیشی هەیە بۆ لەوەڕاندن. پەیتا پەیتا دەگەڕێندرێنەوە بۆ نێو گوندەکە و خەڵکیش لە ناو گوندەکە لە چاوەڕوانی گەیشتنی گامێشەکانیانن. جەمیلە یەکێکە لەو ژنانەی کە بۆ دابینکردنی بژێوی ژیانیان کاری بەخێوکردنی گامێشەکان دەکات. دوای شۆردنیان دەست بە دوشینیان دەکات و پاشانیش دەکاتە ماست و قەیماغ و پەنیر و دەیانفرۆشێت. بژێوی ژیانمان لەسەر ئەوەیە. ئارێوەڵا. ئێواران ئەگەر لە شاخی هاتنەوە دەیانشۆین جوان کا و عەلەفیان دەدەینێ شیرەکەیان لێ دەگرین دەیکەینە ماست و پەنیر و قەیماخ. مەحمیل دێن دەیبەن دەیفرۆشین بەڵێ دەیفرۆشین. بە پێی گامێشەکان دەگۆڕدرێت، وەلێ وەک دەگوترێت ڕۆژانە تا 20 کیلۆ شیر بەرهەمیان هەیە. خالید یەکێکە لە فرۆشیارەکانی ئەم ناوچەیە کە بەرهەمی گامێشەکانی خەڵکی گوندەکە لە دوکانەکەیدا دایناون بۆ فرۆشتن. ڕۆژانە لە ماڵەکانەوە بڵێن هەچ کەسە و چوار پێنج ستڵی هەیە بۆمان دێنێ بۆ دوکانەکە ئێمەش لێرە ساغی دەکەینەوە وەکو بەرهەمی بڵێن گامێش خەڵک زۆر زۆر لە هەولێر و سلێمانی و ئەوانە دێن تەڵەبیان زۆر زۆر لەسەر لەسەر ماستی گامێش جا ڕۆژانە بڵێن مشتریمان هەیە لە سلێمانیەوە دێ لە هەولێرەوە دێ لە ناوخۆ چاغڕنەوە ڕانیەوە ئەوانیش هەر تەڵەبیان زۆر لەسەرە ڕاستی بەرهەمێکی خۆشە یانی ماستێکی زۆر خۆشە بۆیە خەڵک زۆر تەڵەبیەتی. بژێوی بەشیکی زۆر لە خەڵکی ئەم گوندە لەسەر بەخێوکردنی گامێشە، بۆیە داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەن کە عەلەفی گامێشەکان هەرزان بکرێت تا ئەوانیش بتوانن بەردەوام بن لەسەر بەخێوکردنی گامێش و بەرهەمی زیاتر وەدەست بهێنن. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا، گوندی کانی ماران لە قەزای حاجیاوا.